بە بۆنی ڕۆژی ژیانی لاوانەوە ناوەندی وەرشلاوانی کلارسانی بەکردنەوەی چەند خولێکی تایبەتمەند کە لەوانە خولی کردنەوەی خولێکی تۆپی پێبوو ئاستی لاوان بە ناوی مامۆستای ماندوونەناس لە بواری وەرزشدا مامۆستا سڵاح محەممەد کەریم و لەگەڵ ئەوێشدا کردنەوەی خولێکی تۆپی سەر مێز بۆ گەنجان لاوانی شاری کەلار و لەگەڵ ئەو خولانەشدا کردنەوەی خولێکی دورمان بۆ کچان و ئافرەتانی کەلار کە لە ١٢/٨/٢٠١٦ دەستی پێکرد و ئەمڕۆ کۆتایی خولەکە لە ڕێگەی پێشانگایەکەوە دیارە ئێمە ئامانجی گشتیمان ئەوەیە ئەم فێرخوازانە چۆن ئاشنایان بکەین لەگەڵ ئەم جۆرە کارانەدا و بەش بە حاڵی خۆم من ئەمە سەرەتایەک بوو بۆ کارکردنیان و دووەم کردنەوەی خولشمانە کە پار لە ناحیەی ڕزگاری کردمانەوە ئەم جۆرە خولانە ئامادەیی ئافرەتان و کچان دەردەبڕێ بۆ ئەوەی هیچ نەبێت تۆزێک لەو ژینگانەی چواردەوری خۆیان دوورکەونەوە و مەشغەڵەتێکی تریان هەبێت بۆ ئەم جۆرە کارانە.